بسم الله الرحمن الرحيم بناوي خداي بخشن دو مهربان والطور سوين بچێوی توور کە خدای گەورە گفتوگۆی لەگەڵ موسادا لە نزیکی ئەنجامدا وكتاب مسطور سوين بە کتێبی نووسراو کە لەوح المەحفوظە في رق منشور کە لە لاپەڕەی تەنچی گرنگدایە والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور سوين بە کەعبە کە هەمیشە ئاوەدانە بە نوێژگەران و ئەوانەی بۆ حەج و عەمرە دەچن هەروەها بەیت المەعمور شوێنێکە لە ئاسمانی حەوتەم کە دیاری کراوە بۆ خوداپەرستی فریشتەکان هەروەک چۆن کەعبە پیرۆزە لای ئیمانداران لە فەرمودەیەکی ڕاست و دروستدا ئاماژەی بۆ کراوە هەروەها سوێن بە سەقفی بەرز و بڵند کە ئاسمان دەگرێتەوە خدای گەورە دەیەوێت سەرنجمان ڕاکێشێت بۆ لای سوێن بە دەریای پڕ لە ئاو یا دەریای داگیرساو کە ڕۆژی قیامەتدا دەگیرسێت و دەتەقێتەوە إن عذاب ربك لواقع پەروەردگاری مەزن سوێن بەو هەموو شتانە دەخوات ئینجا دەفەرموێت بەڕاستی سزا و ئازاری پەروەردگاری تۆ ئەی محەممەد هەر پێش دێت ما له من دافع کەسیش ناتوانێت بەری بگرێت و دەستی پێوە بنێت و نەهێڵێت يوم تمور السماء مورا ئەو ڕۆژە ئەستێرە و هەسارەکانی ئاسمان هەموو بە یەکدا دەدەن خدای گەورە تێکیان دەدات و هەڵیان دەوەشێنێت وتسير الجبال سيرا کێوەکانیش لە جێی خۆیان دەجوڵێن و دەڕۆن وەک خوری وەک هەور زەویان پێ تەخت دەکرێت فويل يومئذ للمكذبين کەواتە واوەی لاو هاوار بۆ ئەوانەی کە باوەڕیان بە حەق و ڕاستی نەکرد و بە درۆیان دەزانی لەو ڕۆژەدا الذين هم في خوض يلعبون ئەوانەی کە ڕۆچون و گاڵتە دەکەن بە ئیسلام و پێغەمبەر و قورئان يوم يدعون إلى نار جهنم دعا ڕۆژێک دێت بەتوندی پاڵیان پێوە دەنرێت بۆ ناو دۆزەخ دەنگ لە سینەیانەوە دێت ئەوەندە پاڵەکە توندە هذه النار التي كنتم بها تكذبون پێیان دەوترێت ئەمە ئەو ئاگر و دۆزەخەیە کە کاتی خۆی بڕواتان پێی نەبوو بە گاڵتەتان گرتبوو أفسحر هذا أم أنتم لا تبصرون باشە ئەمە جادووە نیشانتان دەدرێت یان ئێوە ڕاستی نابینن اصلوها فاصبروا أو لا تصبروا سواء عليكم إنما تجزون ما كنتم تعملون دەبێت بچنە ناوی و سزا بچێژن جایتر خۆڕادەگرن یا خۆڕاناگرن وەک یەکە بۆتان بێگومان تۆڵەیە و کار و کردوانەتان هەر دەدرێتەوە کە دەتان کرد إن المتقين في جنات ونعيم لەولاشەوە بەڕاستی ئەوانەی کە لە دنیادا خدا ناس و دیندار بوون لە باخەکانی بەهەشت و ناز و نیعمەتدا ژیانی پڕ لە بەختیاری و کامەرانی دەبەنە سەر فاكهين بما آتاهم ربهم ووقاهم ربهم عذاب الجحيم زۆر کەیف خۆش و دڵخۆش و ڕووخۆشن بەو بەخششانەی کە پەروەردگاریان پێی بەخشیون هەر پەروەردگاریشیان لە سزا و تاڵاوی دۆزەخ پاراستونی كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون پێیان دەوترێت بخۆن و بخۆنەوە نۆشی گیانتان بێت لە پاداشتی کردەوەی چاک و ڕێک و پێکتاندا متكئين على سرر مصفوفة وزوجناهم بحور عين ئەو بەختەوەرانە بە کەماڵی ئیستراحەت پاڵیان داوەتەوە لەسەر کورسی و قەنەفە ڕازاوەکان کە بە شێوەیەکی جوان و ڕێک ڕیز کراون ئێمە هاوسەرانی حۆری چاوگەشمان لێمارە کردوون والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء
كل امرئ بما كسب رهين. جاوانەی باوەڕیان هێناوە و نەوەکانیشیان بە ئیمان و باوەڕەوە شوێنیان کەوتون ئەوانە لە بەهەشدا پێک شاد دەکەینەوە تا کامەرانی و خۆشیان زیاتر بێت و نەبێت ئەوانەی کە پلەی بەرزیان دەستکەوتووە دایان بەزێنین بۆ پلەی نزمتر چونکە ئێمە پاداشتی کردەوەی کەس کەم ناکەینەوە ئەگەر زیادی نەکەین لە هەمان کاتدا هەر کەسە بارمتەی کردەوەی خۆیەتی. وأمددناهم بفاكهة ولحم مما يشتهون. بەردەوام حەزیان لە هەر میوە و گۆشتێک بێت پێشکەشیان دەکەین. يتنازعون فيها كأسا لا لغو فيها ولا تأثيم. بەدڵخۆشیەوە لە کاسی تایبەتیدا شەراب دەنۆشن جارجار بۆ خۆشی لە یەکتری دەسێنن دوور لە ڕەفتاری ناشرین و گوناه و تاوانبارکردنی یەکتر. ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون. هەروەها منداڵانی جوان و ئێسک سووک بە دەوریاندا دێن و خزمەتیان دەکەن دەڵێی مرواری پاک و بێگەردن. وأقبل بعضهم على بعض يتساءلون. جادوای ئەو عیش و نۆش و کەیف و ئاهەنگە ڕوودەکەنە یەکتر و دەستە دەستە لە یەک نزیک دەبنەوە پرسیار لە ڕابردووی یەکتر دەکەن. دیارە هەر کەسە لەو بە یەک گەیشتنانەدا بەشێک لە سەرگوزەشتەی خۆی نیشانی ئیماندارانی هاوڵ و میوانی دەدات لەگەڵ ڕوونکردنەوەی پێویستدا کە بە دەستگای زۆر پێشکەوت و تۆمار کراوە. قالوا إنا كنا قبل في أهلنا مشفقين. سەرنجام هەموو بە یەک دەنگ دەڵێن بەڕاستی کارێکی چاکمان دەکرد سپاس بۆ خوا چونکە کاتی خۆی کە لە ناو ماڵ و خێزانماندا بووین ترسی لێپرسینەوەی ڕۆژی قیامەتمان هەبوو هەروەها بە بەزەییش بووین لە ناویاندا و مەبەستمان بوو ئەوانیش وەک ئێمە خوددا ناز بن. فمن الله علينا ووقانا عذاب السموم. بەهۆی ئەوەوە خدای میهرەبانیش لای ڕەحمەتی لێکردینەوە و منەتباری کردین و لە سزای دۆزەخی پڕ ئێش پاراستینی. إنا كنا من قبل ندعوه إنه هو البر الرحيم. بەڕاستی ئێمە کاتی خۆی هانا و هاوارمان هەر بۆ ئەو دەبرد و دەمان پەرست چونکە بێگومان هەر ئەو زاتە خودایەکی چاکە خواز و میهرەبان و دلۆڤانە. فذكر فما أنت بنعمة ربك بكاهن ولا مجنون. ئەی محەممەد ئامۆژگاریە و خەڵکە بکە چونکە تۆ بەهۆی ناز و نیعمەتی پەروەردگارتەوە نەفاڵچیت نەشێتی. أم يقولون شاعر نتربص به ريب المنون. خوددانە ناس و دڵڕەقەکان دەڵێن ئەمە شاعیرێکە و چاوەڕوانی مەرجی دەکەین. قل تربصوا فإني معكم من المتربصين. پێیان بڵێ چاوەڕێبن منیش لەگەڵ ئێوەدا چاوەڕێم بزانین سەرنجام چێ سەر دەکەوێت چێ سەرفرازە. أم تأمرهم أحلامهم بهذا أم هم قوم طاغون. ئایا پیاوە ژیرەکانیان پێیان دەڵێت ئەو قسە ناڕەوایانە بکەن؟ نەخێر ئەمانە هەر خۆیان کەسانێکی ستەمکارن. أم يقولون تقوله بل لا يؤمنون. یان دەڵێن ئەم قورئانە خۆی هەڵی بەستووە و دای ڕشتووە. نەخێر ئەوانە هەر ئیمان و باوەڕیان نییە ئەجینات چۆن وا دەڵێن. فليأتوا بحديث مثله إن كانوا صادقين. دەیکەواتە خۆ ئەوانیش قسە زان و لێزانن دەبا فەرمایشتێکی ئاوا وەک ئەم قورئانە بهێنن ئەگەر ڕاز دەکەن. أم خلقوا من غير شيء أم هم الخالقون. ئایا ئەوانە بەبێ هیچ شتێک هیچ هۆیەک هاتوونەتە کایەوە یا هەر خۆیان دروستکارن؟ أم خلقوا السماوات والأرض بل لا يوقنون. یا ئەو بێباوەڕانە ئاسمانەکان و زەویان دروست کردووە؟ نەخێر ئەوانە هەر دڵنیا نابن. أم عندهم خزائن ربك أم هم المسيطرون. یا ئەوەیە گەنجینەی ڕزق و ڕۆزیەکانی پەروەردگاری تۆیان بەدەستە یا ئەوەیە دەسەڵاتیان بێسنوورە تا ئاوا بوێرن لە خوددا یاخی بن.
أم لهم سلم يستمعون فيه فليأت مستمعهم بسلطان مبين. یاوانە پەیژیان هەیە پیایدا سەردەکەون تا گوێ لە نهێنیەکانی ئاسمان بگرن دەبا گوێگرەکانیان بەڵگەیەکی ئاشکرا پەیدا بکەن ئەو سامە لە جەڕێ بکەن. أم له البنات ولكم البنون ئایا ئەوە ڕاستە کە کچان نەوەی خوددا بن و کوڕانیش نەوەی ئێوە؟ بەمەرجێک خۆیان لە کچان بێزار بوون بەڵام بۆ خوددا بەڕەوایان بینیوە. أم تسألهم أجرا فهم من مغرم مثقلون یان ئەوەیە داوای کرێ و پارەیان لێ دەکەیت تا بارێکی گران بدەیت بە کۆڵیاندا و پێیان هەڵ نەسوڕێت. أم عندهم الغيب فهم يكتبون یا ئەوەیە کە نهێنی و شاراوەکان لای ئەوانە و ئەوان یاداشتی خەڵکی دەنووسن یا ئەوان بڕیاری بەسەر هاتەکان دەدەن. أم يريدون كيدا فالذين كفروا هم المكيدون. ئەوانە دەیانەوێت پیلان و تەڵەکەیەک ڕێک بخەن دژی پێغەمبەر و ئیمانداران بەڵام خەیاڵیان خاوە. ئەوانەی کە کافر و خوددا نەناسن هەر خۆیان کەوتونەتە ناو پیلانەوە و بوون بە تەڵەی خۆیانەوە پیلانەکانیان بەسەر خۆیاندا شکاوەتەوە. أم لهم إله غير الله سبحان الله عما يشركون. یان ئەوانە وا بیر دەکەنەوە کە خودایەکی تریان جگەل لە ئەڵڵاه هەیە پاچی و بێگەردی بۆ خوددا لە بیر و باوەڕی چەوتیان لەو شانەی کە ئەوان دەیکەنە هاوڵ بۆ خوددا. وإن يروا كسفا من السماء ساقطا يقولوا سحاب مركوم. خۆگەر لە سەرنجامی لادان و بیر و باوەڕی چەوتیان و کاری نادروستیان خودای گەورە سزایەکیان بۆ بنێرێت و پارچە ئەستێرەیەکیان تێبگرێت و ڕوو بە زەوی دابەزێت ئەو نەفامانە دەڵێن هیچ نییە پەڵە هەورە و نیشتۆتە سەریەک. فذرهم حتى يلاقوا يومهم الذي فيه يصعقون. وازیان لێ بهێنە هەتا بەو ڕۆژە دەگەن کە تیایدا تیا دەچن و لاڵ و پاڵ دەکەون. يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون. ئەو ڕۆژەی تر فێڵ و تەڵەکەیان بە هیچ جۆرێک فریایان ناکەوێت و سەرکەوت و سەرفراز نابن. وإن للذين ظلموا عذابا دون ذلك ولكن أكثرهم لا يعلمون. بێگومان بۆ ئەوانەی کە ئەستەمیان کردووە سزای تریش هەیە بێجگەلەوەی کە جار جار بۆیان پێش دێت پێشتیا چوونی یەکجاری بەڵام زۆربەیان نافامن و نازانن هەز بەدەستی قەدەر ناکەن لە ڕووداوەکان. واصبر لحكم ربك فإنك بأعيننا وسبح بحمد ربك حين تقوم. ئەی پێغەمبەر خۆگر بە لە بەرامبەر بەجێهێنانی فەرمانی پەروەردگارتەوە دڵنیا بە کە تۆ لە ژێر چاودێری ئێمەدایت هەروەها تەسبیحات و ستایش و سپاسگوزاری پەروەردگارت بکە کاتێک کە بەرەبەیان هەڵدەسێت. ومن الليل فسبحه وإدبار النجوم. لە شەوگاریشدا هەر بیپەرستە و ستایشی بکە هەروەها کاتێک ئەستێرەکان ون دەبن لە چاو دیار نامێن.